سپێدە باش بینەرێن سپێدا 24 لە هەر جهەکی بن ڕێز و سڵاوێن سپێدا 24 قبوڵ بکەن. ئەمڕۆ بچەندین بڕگە و بابەت و تەوەرێن جیاواز جارەکادی ئەم هاتینە خزمەتە هەوێن هێژا. ئەمڕۆ 10ی دیسێمبەرێ، ئەمڕۆ ڕۆژە جیهانیە مافێن مرۆڤیە. سپێدا 24یش دێ گرنگیەکە تایبەت بڤی تەوەری دەت بلە هەفکارێ من شاکار زیاتر باخ بیتن. سپێدە باش. بەیانی باش دێرین. زۆر سپاس. لە هەر جێگەیەکن سڵاوی ئێمەتان لێبێ. وەکو هەمیشە چەند بڕگە و بابەتێکی تایبەتمان بۆ ئامادە کردوون. وەکو دێرین ئاماژەی پێکرد، ئەمڕۆ ڕۆژی جیهانی مافی مرۆڤە، یەکێکە لە تەوەرەکانی ئەم بەیانی ئێمە. تەوەری دووەمیشمان گرنگیدانە بە سینەما و بەرەمێنانی فیلمی کوردی. بابەتێکی تریژەیە، ئەمڕۆ حکوومەتی ناوەندی عێراق ڕایگەیان کە ساڵ ڕۆژی تێکشکاندنی تاقمە تیرۆریستیەکەی داعشە. بێگومان ئەگەر هێزی پێشمەرگەی هەرێمی کوردستان نەبوایە، ئەو تاقمە تیرۆریستیە وا بە ئاسانی لەم سنوورەیە لەناو ناچوو. لەگەڵمانا بمێننەوە. 11مین فیلما فیستیڤاڵا دهۆک یا نێودەوڵەتی دەست بکارێن خۆی کرد، بۆ دەمێ 8 ڕۆژان لە باژارێن دهۆکێ و زاخۆ دێ بەردەوام بە. نزیکی 100 هونەرمەند و سینەماکار ژ 31 وڵاتان تەڤلی ڤێ فیستیڤاڵێ بوونە. 55 ژوان دێ هەڤڕکیە لەسەر دەستخستنا خەلاتێن ژوریێن فیستیڤاڵێکەن. شەش پەنەل ژی دەربارەی چاوانیا پێشخستنا سینەمایێ دێ بهێن پێشکەشکردن. شوکری دەرهێنەرێکی گەنجی باژێڕی دهۆکێیە. بۆ یەکەم جارە دە سەر فەرشێ سوور ڕا دەرباز دبیت بۆ پشکداریکردن دە 11مین فیلمە ڤیستیڤاڵا دهۆک یا نیڤدەولەتیدا. ئەو دبێژە، فیلمە ڤیستیڤاڵا دهۆک یا نیڤدەولەتی دەرگەهەک بۆ هونەرمەند و سینەماکارێن باژێرێ دهۆکێ ڤەکریە بۆ نیشاندانا شیانێن خۆ. ڤە بۆ جارا ئێکێیە short فیلمێ من بناڤێ دیرژڤێرێ بەشداری ڤیستیڤاڵا دهۆکێیە، ماوی 15 خولەکن، هەمیژی ئەکتەر و ستاف و هەمیەت خەلکێ باژێڕێ دهۆکێنە و هەستەکێ گەلەکێ خوش ئەڤرکەل ڤیستیڤاڵێ. نزیکی 100 هونەرمەند و سینەماکار ژ 31 وڵاتان تەڤلی ڤێ ڤیستیڤاڵێ بوونە و 107 فیلم دێ بهێن نیشادان و 55 ژ وان دێ هەڤرکیێ سەر دەستخستنا خەلاتێن ژورێن ڤیستیڤاڵێ کەن. شەش پەنەل ژی دەربارەێ چەوانیا پێشخستنا سینەمایێ دێ بهێن پێشکێشکردن. لە ئەمریکا هاتیمە، لە ناشفێڵ تێنسی، و لە ئەڤ فستیڤاڵا من پەنێڵێکەنە، پەنێڵێک لەسەر هەر فیلم چێکردن و گرنگیە بایەخە فستیڤاڵە چییە بۆ بەتایبەت بۆ کوردان. فستیڤاڵ بۆ کورد گەلەک گەلەک گرنگە. بۆ مە پڕ فستیڤالێک هەم وەک حیسی و گرینگ ژبەرمە، ژبەر کو ئەم وەک دەرهەنەرێ کورد جوان ئەم دخوازن فستیڤالێ مە کورد بێتر بن، مەزن ببن، وی شکلی سالێ درێژ هەرتم هەبن، ژبەر وێ ئەم پڕ کێفخوەشن، گرینگش بۆ مە. فیلمە ڤیستیڤاڵا دهۆک یا نیڤدەولەتی بۆ دەمێ 8 ڕۆژان لە باژێرێ دهۆک و زاخۆ دێ بەردەوام بە و حکوومەتا هەرێمێ ژی پشتەڤانیەکا باش لە ڤێ ڤیستیڤاڵێ کریە هەیا کو ڕووەکێ شارستانی بدە پارێزگەها دهۆکێ. حکوومەت هەرێمە کوردستانێ گەل پڕۆژێت خوێت ئاڤدانیە و پێشێ خستنا کوردستانێ مخیا حزاری مخیا مەدەنی ئەف لایەنی دیە هونەری ژناوە تێژبیر کرد، بەرەندێ هەم ئالیە هونەری و فستیڤاڵێت سینەمایی، وەرزش، موسیقا و هونەرێت دیترژی الحەمدللە پیتا پێویستیا پێهاتیە دان. 11مین فیلمە ڤیستیڤاڵا دهۆکا نیڤدەولەتی دەست پێ کرد و بۆ دەمی 8 ڕۆژان دیا بەردەوامیت. دڤێ فیلمە ڤیستیڤاڵێ دا 107 فیلم دێنە نمایشکردن، 55 ژوانا دێ پێشبڕکیێ دابن. دیسان ژی 100 هونەرمەند و سینەماکار ژ 31 وڵاتان دێ ئالوگۆریا هزر و بۆچوونا کەن ال دور چەوانیا پێشخستنا سینەمایل دەڤەرێ. بێوار حلمی، کوردستان 24، دهۆک. بەلێ شاکار، ئەڤە 11مین ڤیستیڤاڵا فیلم مابوو لە دهۆکێ، مەژی حەز کرد ئەم بچین سپێدا 24 لەوێرێ بکەین، بەس لەبەر ڕووماڵا 24، بەلێ لەبەر ڕووماڵا 24، لەبەر شەڕێ سووریا و پێویست بوو ئەو ڕووماڵ بێتە کردن و کوردستان 24یش ڕووماڵەکە گەلەک تایبەت کرد. بێگومان بەڕێوەچوونی ئەو جۆرە ڤیستیڤاڵانە. بۆ پێشخستنی سینەمای کوردی ڕۆڵێکی زۆر زۆر باش دەبینێ لە ئایندەیە. هەر لە دهۆک بمێنینەوە لە یانزامین ڤیستیڤاڵی فیلم لە دهۆک کە بە بەشداری چەندین فیلمی کوردی ناوخۆیی هەرێمی کوردستان و چەند فیلمێکی بەرەماتووی دەرەوەی وڵات دەستی پێکردووە کە تاکو یانزەی مانگ بەردەوام دەبێت. چەندین سینەماکاری دەرەکی و عەرەبی میوانداری ئەو ڤیستیڤاڵەیان کردووە با گوێ لە لێدوانێک بگرین. فستیڤالا سینەما دهۆکێ دا ڕێکەفتن دیار ڕێڤەبەریە ڕەوشەنبیری هونەری ستافێ فستیڤالی ئەمساڵە فەر دیت کو بلوکێ فیلمên کوردیên درێژ دل زاخۆ ên عەرز کرنێ هەرش ڕوژا دەهی هەیڤێ دەهی 12 حتا پازدەی 12 بۆ ماوەی شەش ڕۆژە سەرێک ڕۆژانە دەمژمێر چاری ئێواری فیلم دێن عەرز کرنێ ل هۆلا ڕێڤەبەریە ڕەوشەنبیری هونەری کوچکا هونەری ل زاخۆ دێن عەرز کرنێ. گازیا من بو هەمی گەنج و جحێلن سنوری ئیدارە سەربەخۆیا زاخۆ هەمیە کو ڤێ دەلیڤێش دەست خو نەکەن فیلمên ژێگرتینە و فیلمên ئەون ئەوێت بەری نوکە نەهاتینە عەرز کرنێ ل چ هۆلێ سینەمایێ بو جارە ئێکیە دێ ل فستیڤالا سینەمایێ ل دهوکێ ژی و ل زاخۆ ژی دێ ێن عەرز کرنێ دەلیڤەکا باشە کو خەلکێ مە بێن فیلمێ سینەمایی ببینن. هەرچەندە گازندەیەکە مەزن ل سەر زاخۆێ هەی کو هەتا نوکە ژی باژێرەکە باژێرەکی مەزن کەڤنار یانی مخابنی بە ئەمە دژین بەری 40 ساڵە مە هوڵە سینەمای ڤی باژێری هەبی بەس نوکە ڤێ پێشکەفتنا مەزن دەت ڤی باژێری دەت هەمی بوارادا لێ گازیا من بۆ ئیدارە سەربەخۆیا زاخۆ کو ئاوریەکە جدی بدن ڤی بابەتی هۆڵەکە سینەمایێ هەم بۆ سینەمای و هەم بۆ کاری شانوێ ژل باژێری زاخۆ بێت ئاڤاکردنێ چونکە پێدڤیەکە گەلە گەلەک زروریە. و چ چارچوڤێ هندێ دە بۆ هندێ دەلیڤە خوەش بن سوباهی ئەم زاخۆ ژی بشێن یانی نابێژن فستیڤالên سینەمایی لێ event ên سینەمایی هندek هونەرمەندê سینەمایی هندek فیلمê سینەمایی li vêrê mêhvan bikin çalakiyên girêdayî سینەمایی li vêrê bikin ئینشاءاللە ئەv گازیا me bigehet îdara serbexwe û xwe li vî babetî bikin xwedan holeka سینەمایی بۆ زاخۆ ava bikin ئینشاءاللە. ڕۆژانە چار ڕۆژا فیلمەکن و دو ڕۆژا دو فیلمن یانی ساعەت شەشێ ساعەت چارێ فیلمێ ئێکیە و ساعەت شەشێ فیلمێ دوێیە جەدوەلێکی هاتی ئامادەکردنێ ئینشاءاللە ئەم دێ وی جەدوەلی ڕاگەهینن بۆ هەمی خەلکێ کو بشێنە وی جەدوەلی هەر هەر حەز کەسێکی دیف حەز و ڤیانە خوا حەز سەر کیش فیلمی هەبێت بێت حاضر ببێت ئینشاءاللە سوباهی پێ ئەم دێ دەست بەڵاڤکردنا وی وی جەدوەلی کن ئینشاءاللە. بەلێ وەر هەوەکی مە ئاماژە پێ دا چەوەرێ مە ئێکێ دێ گرینگیدان بیت بە فیلمێن کوردی بە ڤێ مەبەستێ ژی مە مێڤانداریا بەڕێز مێهران شیری کردیە تو گەلەک بخێر هاتی. بەخێر بێی. یانیتان باش گەلێک سپاس. زۆر سپاس تو گەلەک بخێر هاتی دووبارە من دڤێت ئەز بهندێ ڕا دەست پێ بکەم فیلمێن کوردی گەیشتینە چ ئاستەکی دنوکەدا؟ بەداخەوە سینەمای کوردی پاڵپشتێکی لاوازی هەیە، پاڵپشتی نییە. ئەو هەوڵانەی کە هەیە هەمووی سینەماکاران خۆیانن بە هەوڵی خۆیان ئەو فیلمانەی کە دروست دەکرێ دەیکەن. بەڕاستی سینەما پێویستە پاڵپشتێکی زۆر زۆر گەورەتری هەبێ. لەبەرئەوەی سینەما لە کوردستان سینەمایەکی کۆرپەیە، سینەمایەکی منداڵە، ئەبێ دەستی بگری، ئەبێ هاریکاری بکەی، ئەبێ زۆر زۆر پشتی بگری تا ئەوەی کە بتوانی فیلم دروست کەیت، هەرچەند فیلم زۆرتر بێ لە کوردستان ئەزموونەکان زیاتر دەبێ، ڕەخنەکان زۆرتر دەبێ، ئەتوانین وردە وردە هەنگاو بنین تا ببین بە ساحەبی سینەما، ئێستا سینەمامان نییە سینەمای کوردی، فیلمی کوردی هەیە، لەبەرئەوەی فۆرمێکی تایبەت بە سینەمامان نییە کە ئێمە کەسێک بیانییەک دانیشێت فیلمەکەی ئێمە ببینێ یەکسەر بزانێت کە ئەو فیلمی کوردییە، بۆیە سینەمای کوردییە، فۆرمی سینەمای کوردییە، بۆیە بەڕاستی زۆر گرنگە ئیهتیمامی پێ بدرێ، ئێستە لە ئەمڕۆدا وەکو وتم هەر هەوڵەکانە کە سینەماکاران خۆیان دەیدەن. کاک میران با با بڵێین بەرهەمێکی نوێت هەیە، بەڵێ. پێم خۆشە بەیەکەوە سەیرێکی trailer ەکەی بکەین و دواتریش گفتوگۆی لەسەر بکەین. بە خۆشحاڵیەوە فەرموو. کە لە مەرزەکە هاتینام بەرەو هەستم نەکرد ئەچمە وڵاتێکی تر. بەڕاستی جوغرافیا هەر ئەو جوغرافیایەیە. شاخەکان ڕێک وەکوو شاخەکانی سنە وایە. فەرهەنگ هەر ئەو فەرهەنگەیە. زمانیش هەر زمانی کوردی. بەسی تر. ئەو وڵاتەیان لەسەر مێزێک وەک کێک بۆ چوار وڵاتی زلێز دابەش کرد. سارا! شەوێ بە چەندی؟ سەد دۆلارە لێ سێنم. کاوراکە 50 ساڵێتی ئەویش لە باوکم گەواتر. کەنیشکێکی 20 ساڵەی لە باوکم مارە کرد. ئەی ئێمە بەردەوامی لەگەڵ بەڵام ئەو پاسەی کە ئێوەی تێدا بوو لەو شوێنە وەستاوە هیچ کامێری چاودێری تێدا نییە. 500 دۆلار؟ بەڵێ، بۆ کەمە؟ نازانم، خۆ من شارەزا نیم. دوعایەکی دیکەشم بۆ بنووسە بۆ خوشکی مێردەکەم کە تا ماوە لە ژیاندا بەختی ببەسرێ و قەت قەت شوو نەکا. ئەو قاچاخچەکەی وا وتت ئیشم پێیەتی. بابا پولو نمیخوای نوش جون هرکی که پیششه. اعتيادي انت روح كمل شغلك انا هم راح كمل شغلي وطي الحساب علي. تۆ ژنت هێناوە؟ ژنم نییە. بەلێ مامۆستا مێران بۆ مە پچەکێ بەحسا ڤێ فیلمێ بکە. ئەو فیلمە باس لە معاناتی میللەتێک ئەکا، کورد، باس معانات لە میللەتێک ئەکا کە ئەبێ لە وڵاتەکەی خۆیدا لە شارێکەوە بۆ شارێکی دی پاسپۆرتی پێ بێ. لە سنەوە بێیتە هەولێر، لە هەولێرەوە بچیتە سنە یا بڕۆیتە مەهاباد، قامیشلو، تۆ نابێ پێویستت بە پاسپۆرت بێ، وڵات وڵاتی خۆتە، وەکو ئەو دیالۆگە باسمان کرد لەوێدا، فەرهەنگ، کەلتوور هەر ئەو کەلتوورەیە، زمان هەر ئەو زمانەیە و جوغرافیاش هەر ئەو جوغرافیایەیە. تۆ کە لە ئێستا لە کوردستان تا ئەگەیتە مەرزی جنوب، جوغرافیا هەر ئەو جوغرافیایە، هەموو هەر ئەو شاخانەیە. لە کوردستانی ڕۆژهەڵاتیش هەر بەو شێوەیە. کە لە کوردستان دەرەچی، جوغرافیا دەگۆڕێ، دارخورماکان دەبینین، بیابان دەبینین و لە ڕۆژهەڵاتیش هەر بەو شێوەیە، لە هەمەدان دەردەچی جوغرافیا هەمووی دەگۆڕێ. بەڵام جوغرافیای ڕۆژهەڵات و باشوور و باکوور و ڕۆژاوا هەموو یەک جوغرافیایە، یەک نەتەوەین، یەک زمانین. باس لە معاناتی میللەتی کورد دەکات و شتێکی دیکە کە زۆر گرنگە لەو فیلمەدا و گرنگ بووە لە لای خۆم، باس لە کێشەی ئافرەت دەکا. باس لە کێشەی ئافرەت دەکا لە دنیایەکی مۆدێرنا لە ژێر کاریگەرییەکانی کەلتوورە کۆنەکاندا. باسی ئەو مەسەلانە دەکا. باشە کاک میران ئەوە هینم بینی مامۆستا محەمەد شادیم بینی ئەوە چیەکا لەو trailer ەیە؟ کاک محەمەد وەکو. هیچیشی بە ئێمە نەوتووە. سە شۆک بووم کە بینیم. کاک محەمەد با تۆزێ پیری کەم. کاک محەمەد چارەکە. حەزی لەو قسانە نییە. چارەکە سەدەیەکە کاری ئیعلامی دەکات. ڕاستە. نیو سەدەیەکیشە وەرزشکارە. لە هەموویان سەرکەوتوو بووە. حەزمان کرد تواناکانی کاک محەمەد لە سینەماشا ببینین، تەکلیفم لێ کرد وەکوو برادەرایەتی پێم خۆش بوو کە ڕۆڵێ ببینێ کە زۆر لە خۆیەوە دوورە، زۆر لە کارەکتەری خۆیەوە دوورە ڕۆڵەکە. هێڤیا سەرکەفتنێ بۆ تخوازین ماموستا ئەو ڤیستاڤاڵێن تێنە کردن بۆ فلما مە دو ڕۆژ بەران و کە دوهی ڤیستیڤاڵا فلما لە دهۆکێ هات بڕێڤە برن ئەڤ ڤیستیڤاڵە تا چەند گرینگن بۆ فلمێن کوردی و تا چەند گرینگن سینەمایا کوردی بەرەو پێش بچیتن؟ پێش هەموو شتێ بێ بزانین فستیڤاڵ چییە؟ فستیڤاڵ پرۆسەیەکی زۆر گرنگە بۆ سینەما، لەبەرئەوەی سینەماکاران لەوێ یەکتر دەبینن کە هەموو شت لە هەموو شت زۆر گرنگترە ئەوە فکرە دەگۆڕنەوە یەکتر زۆرتر دەناسن ڕکابەری لە بەینی فیلمسازانی کورددا دروست ئەبێ زۆر زۆر کارێکی باشە بەڵام ئێمە پێویستمان بە فیلمی کوردیە نەک فستیڤاڵی کوردی ئێستا ئەو فستیڤاڵە کوردیە کراوە چەند فیلمی کوردی باشووری تێدایە لەوانەیە تعدادێکی زۆر کەمی تێدا بێ ئێمە پێویستمان بۆیە ساڵانە 20 فیلم 30 فیلم هەبێ ئەنجا فستیڤاڵێکمان هەبێ هەرچەند فستیڤاڵە کارێکی پیرۆزە زۆر زۆر گرنگە دەبێ هەبێ لە جیاتی ئەوەی کە لە هەولێریش هەبێ و لە سلێمانیش هەبێ یەک فستیڤاڵی گەورەی باش هەبێ لە کوردستان گرنگی بە فیلمی کوردی و وەکو ئەوە نێودەوڵەتیش بێ زۆر زۆر ئاساییە بەڵام ئەبێ فیلممان هەبێ. تا فیلممان نەبێ ئەوانە سینەما مناڵ بە ویتامین گەورە نابێ ئەبێ پرۆسەی خۆی تێکا ئەبێ گرنگی پێ بدرێت فیلم دروست بکرێت فیلم. کاک میران پێم وابێ فیلمەکەی جەنابت لە ڤیستیڤاڵێک لە مۆسکۆ بەشدار بوو. لە چەند فستیڤاڵ بەشدار بوو؟ ئەوەم بۆ بکە. لە هیندوستان بەشدار بوو، لە ئیسپانیا بەشدار بوو، لە فەرانسە. توانی یانی خەڵات ببەیتەوە؟ بەڵێ ئەزانی چۆنە سینەما، سینەما تۆ کە فیلمەکەت تەواو دەکەی تازە پێویستت بە بودجەیەکی باشە بۆ بڵاوکردنەوەی. ڕاستە. یانی تۆ بودجەیەکی باشت لەبەردەستا نەبێت. یانی تۆ ئەبێ بەرهەمهێنەرێکی باشت هەبێ کە کاری سینەما بێ. ڕاستە. و خۆی تەرخان کا بودجەی بۆ تەرخان کا بۆ بڵاوکەرەوە. بەداخەوە من چۆن بەرهەمهێنەرم نەبووە کارەکە بە وجودی خۆمان و هونەرمەندانی بەڕاستی زۆر زۆر خۆنەویست کە هیچ چاوێکیان لە هیچ شتێکی دیکە نەبووە توانیومانە ئەو کارە دروست کەن نمونەکەیان کاک محەمەد وەکو ئێوە دەزانن بۆ بڵاوکردنەوەکەی زۆر بە یانی کەمتەرخەمی کردمان. خەڵاتی باشترین فیلمی لە هیندوستان وەرگرتووە لە ساشا و چەند فستیڤاڵی دیکەش ڕۆشتووە لە مۆسکۆش بەڵێ وابوو. مامۆستا مێران هەردەم دبێژن مرۆڤ کولتوورا خۆ لە ڕێکا فیلم و موزیکێ ددەتە ناساندن. هەوە تا چەند کولتوورا کورد بە ڕێکا فیلمێ دە ناساندن بەس کولتوورەکا باش. تا ئێستا هیچی باش نەناسراوە لە دەرەوە بە سینەما. بۆ؟ ئەو هەوڵانەی کە کراوە، من تۆزێ سەریحم ببورن، سینەماکارانی ئێمە هەوڵیان داوە خۆیان گەورە بکەن، هەوڵیان نەداوە کە کەلتوورێکی جوان، کەلتووری کوردی کە کەلتوورێکی جوانە پیشانی دەرەوەی بدەن. هیچ ئەو هەوڵە لە فیلمەکانە، فیلمەکان دیارە هەموو فیلمان ئەگەر هەبێتیش زۆر کەمە، زۆر زۆر کەمە. ئێمە دەتوانین لە رێگەی سینەماوە نەک کەلتووری خۆمان، کەلتووری جوانی خۆمان ئەوە پێش هەموو شتێ و ئەو تراژیدیانەی کە بەسەر کوردا هاتووە پیشانی هەموو دنیای بدەین و ئەو فیلمانە ببێتە ئەوەی کە خەڵک support مان بکا لە دەرەوە زۆر زۆر گرینگە یعنی گرینگیەکەی ئەوەندە گرینگە ئەبوا حکوومەتی هەرێمی کوردستان و دەسەڵاتدارانی هەرێم خۆیان کارێکیان کردنایە کە چوار سینەماکاری باشیان دروست کردای قسەیان بڕۆشتایە لە دنیا سینەما گرنگە زۆر زۆر گرنگە. باشە کاک میران میللەتی کورد بە عام ئەگەر باسی کەین لە هەر چوار پارچەکەوە تووشی دنیایەک چیرۆکی ناخۆش و تراژیدی بووە بۆچی دەرهێنەرە کوردەکان یانی ئەبینین زۆر کەم ئاوڕ لەو چیرۆکانەیەنەوە بیکەنە فیلم و بەرهەمی بێنن؟ زۆر دەلیل هەیە یەکێ لەوانە پاڵپشتیان نییە ئەو تراژیدیانە کە جەنابت باسەکەی ئەوانە بودجەی دەوێ تۆ بێی باسی کار ساتێکی وەکو ئەنفال بکەی هەر کۆمبارس 3-4 هەزار کەس دەوێ بێی باسی حەڵەبجە بکەی بە جوانی کە تا ئێستا کارێ نەکراوە لەسەر حەڵەبجە بە جوانی بێ باسی ئەو هەموو نامەتیە بکەی بەسەر کوردا هاتووە بەڕاستی بودجەی دەوێ بودجەیەکی یەکجار زۆر باشی دەوێ کراوە لەملاو لەولا هەوڵ دراوە کراوە بەڵام بەداخەوە نەگەشتووە نەبووە بە فیلمێک کە لە دنیادا ناوبانگێکی باش پەیدا بکات خەڵک هەموو بزانن کە ئەم میللەتە چی بەسەر هاتووە هەر پارچەکردنی ئەم وڵاتەی ئێمە کراوە بە چوار پارچە هەر ئەوە گەورەترین سوژەیە بۆ فیلم دروست کردن. مامۆستا مێران ئەز تشتێکی دی بێژم هن وەکی دەرهێنەر چەندا بزەحمەتە وەختی هن فیلمەکێ درست کەن ئەکتەرێن کوردی چەندا پێویستە ئەکتەرێن کورد تێدا بەشدار بن و چەندا بزەحمەتە هەتا هن ئەکتەرێن کورد پەیدا بکەن؟ شکر ئەکتەری باشمان هەیە کێشەی ئەکتەری کوردمان نییە ئەکتەرەکان باشن کێشەمان نییە تاک حدودێ کەم کێشەی خاتوونمان هەیە کەمتر ئێستا مەسەلەن لە هەولێر کەمتر خاتوونەکان یەنە بەردەمی کامێرەکە زۆر کەمترە لە پیاو بەڵام کێشەی ئەوەمان نییە وە زۆر گرنگە ئەو پرسیارەی جەنابت کە لە کارەکاندا ئەکتەری کورد بەکار بێنی نەک ئەکتەری ئێستا من هەموو ئەکتەرەکان کوردن ئەوەی کە بە عەرەبیش قسە دەکا هەر کوردە ئەوەی کە بە فارسیش قسەی کرد هەر کوردە زۆر گرنگە ئەبێ ئەکتەری کورد بەکار بێنی و ئیستفادە لە تواناکانی خۆمان بکەین زۆر زۆر گرنگە بەڕاستی. باشە کاک میران شتێک هەیە لە جێگەیەکە یانی ئەمە مەعلوماتی دەقیقە پێم گەشتووە ئەڵێ گەر من دەرفەتم بۆ بڕەخسێ ئەتوانم ببمە جێمس بۆند. من شتی ئەوە ئەوە ئەو وینە چییە ئەوم بۆ باسکانی بۆ شتێکی غەریب و عجیب نییە بەڵام زۆر سادەیە کە ویستوتە ببی بۆ نەبووی نە زۆر سادەیە ئەزانی مەوزوعەکە چۆن پێشەوە بۆتان باس بکەم ئەو پێشکەشکارە بەڕێزە باسی ئەوەی کە وتی فیلمەکە دراماکانت زۆرتر ئەکشنە حەزت لە ڕۆڵی ئەکشن هەیە بەو شێوەیە وتم حەزم لێ نیە وتی خۆت وتم کورد پێویستی بە جێمس باندێکە ئێمە پێویستمان بە کارەکتەرێکە نەک کارەکتەر پێویستمان بە فیلمێک یا بە تایبەت زنجیرە درامایەکە کە باس لە ئازایەتی هێزە ناوخۆیەکە هێزە ئەمنیەکانمان بات ئێمە چواردەورمان دوژمنە. ئەو هێزانە زۆر بە زیرەکانە ئێمەیان پاراستووە. ئەو ئەمنیەتەی کە لە کوردستان هەیە لە لەندەن نییە. هەمووتان دەزاننەوە ئەمنیەتێکی زۆر لە هەولێر زۆر زۆر شارێکی پارێزراو شارێکە زۆر زۆر ئیشی خراپ تێدا کەمە وەک تیرۆریست بە هەمووی گرنگترە و هەموو دوژمنە لە ناو دەوروبەری ئێمەیە ئەو ئازایەتیەی ئەو هێزە ئەمنیانە ئەبێ لە ڕێگەی دراما لە ڕێگەی فیلم پیشان بدرێ بۆیە کورد پێویستی بە کارەکتەرێکی وەکو جێمس باندە جا ئەو برادەرە پرسیاری لە من کرد خۆت ئەتوانی بۆ ناتوانم هەموو کەس دەتوانێت نەک من دەتوانم ئەزانی ئەکتەر کە بوو بە ئەکتەر زۆر ئاسانە هەموو کارەکانی بکا ڕاهێنانێکی وەرزشی و ڕاهێنانێکی عەسکەری و جەنابیش دەتوانێ بەس کاک محەمەد زۆر باش دەتوانێ لەبەرئەوەی من ئیشم لەگەڵ کاک محەمەد کردووە زۆر باش دەتوانێ. بەڕێز مێرام هەر شۆڵەکا مرۆڤ دکە ئاستەنگ تێنە ڕێکا مرۆڤە ئەو فلمێن تە چێ کردی وەکی دەرهێنەرەک ئەو ئاستەنگێن سەرەکی کو هاتینە ڕێکاتە چ بووینە؟ وەکو وتم دووبارەی بکەمەوە تۆزێکیش ناشرینە بەڵام لەبەرئەوەی کە من پرۆدوسەرم نەبوو کارەکان هەمووی خۆم بووم و بودجەیەکی کەمی خۆم لەبەردەستما بوو بۆ ئەو کارە ئاستەنگەکان هەمووی مادی بوو ئەبوا ئەو فیلمە کە ئەستاندار تۆ کە فیلمێ دروستەکەی 45 ڕۆژ دەوێ 40 بۆ 45 ڕۆژ دەوێ ئەو فیلمە بە کەمتر لە مانگێ دروست کراوە و ئاستەنگەکان هەمووی مادی بوو ئاستەنگێکی بەو شێوەیە نەبوو. باشە کاک میران شتێک ئەگەر بێت و ئێوە کێشەی support کردنتان نەمێنێت یانی پێت وایە سینەما ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە فیلمەکانی ئێمەش لە ئاستی فیلمە جیهانیەکانە بەرهەم بهێنرێن چونکە هەمیشە پێم وابێ پارە نییە یانی ئێستا تۆ ئەکتەرێک پێویستی بە ئیحساسە یانی پێویستی بە acting کردنێکە یانی ئەمە پارێکی زۆر باشیشی بیتێ یاخود کەمیشی بیتێ هەر ئەو ئیحساسەیە هەر ئەوەیە ئەوەی لێ بەرهەمیە. پشتگیریەکان کە من ئەڵێم پارە نییە هەموو شت پارە نییە ئەو پشتگریانەی کە ئەڵێم بۆ هونەر و بۆ سینەما نییە هەموو شت پارە ناگرێتەوە تۆ لە کۆلێژی سینەمای هەولێر و سلێمانی چەند مامۆستای پسپۆرت هەیە لە بواری acting لە بواری دەرهێنان وەک بوارەکانی دیکەی فیلمسازی کە بەڕاستی ئەتوانن ئەو تەلەبانە فێرکەن چەندت هەیە نیتە؟ لەگەڵ ڕێزم بۆ هەموویان. ئایا لە کوردستان چەند workshop مان هەیە؟ چەند کلاسی نواندن هەیە؟ چەند کلاسی دەرهێنان هەیە کە گەنجێک کە خولیای ئەوەیە acting بکا لە زانکۆکەی کە دێتە دەرەوە بڕوا لە کلاسەکەدا لە ئەو workshop ەدا بەشدار بێت بۆی کە تواناکانی خۆی دەرخا بۆی کە ئەگەر شتێکی تێدایە ئەو مامۆستایە پێی بگەینێ دروستی کە هەیە نییە هەموو شت پارە نییە یانی ئاستەنگەکان هەمووی ئەوە نییە بڵێن بودجە نییە و ئەوە نییە و ئەمە نییە بەڵام کەمتەرخەمی خۆشمانی تێدایە خۆشمان تەمەڵین خۆمان ئەبێ هەنگاوی زیاتر بنێین وەکو ئەوەی جەنابت وتت شتێکی ئەساسی باسکەم کە ئێمە بەو شێوەیە ئەبینە ساحێبی سینەمای کوردی نە پێویستت بە حکوومەتە نە پێویستت بە بزنسمانە خەڵک بڕوا سەیری فیلمی کوردی بکە بەس ئەوە ئێمە دەبین بە ساحێبی سینەمای کوردی بۆ ئێستا من ئەو فیلمەم دروست کردووە خەڵک بێ سەیری بکا من توانام هەوە هەیە ئەمساڵ فیلمێکی تر دروست کەم ئەو غەڵەتانە لەو فیلمە کردوومە لەما نایکەمەوە بەردەوام دەبم دە ساڵی تر پێنج فیلمم دروست کردبێ پێنج فیلم تۆ دروست کەی وەک وایە پێنج وڵاتۆ بردبێ بە ڕێگەوە ئەوەندە قورسە فیلمسازی. ئەوەندە قورسە و ئەوەندە ئەزموونی ئەوێ. بۆیە دیسان دووبارەیەک ئەو فیلمانەی کە لە سلێمانی و لە هەولێر دروست کراوە من هەمیشە لە ئەکاونتەکانی خۆم داوام لە خەڵک کردووە کە تکایە بڕۆن سەیری ئەو فیلمانە بکەن لەبەرئەوەی هیچ پێ هیچ پەیوەندیشی بە منەوە نەبووە بۆیە ئەو دەرهێنەرە ئەو هونەرمەندە ئەتوانێ هەنگاو بنێ دیسان ئەتوانێ دیسان دیسان کارە کار بکاتەوە بەو شێوەیە ئێمە دەبین بە ساحێبی سینەمای کوردی خەڵکی کوردستان بە عام هەموو ڕەخنە لە سینەمای کوردی دەگرن، ناهەقیان نییە، سینەمای کوردی لاوازە، بەڵام ئێمە هەموو سێکتەرەکانمان لاوازە، بەس سینەما نییە، سێکتەری پزیشکیشمان هەر بەو شێوەیەیە. مامۆستا مێران ئەم زیاتر بەحسا ئەڤێ فلێماتە بکەین ئەوە تەنوکە بەرهەمینە چەند تێچووە و ئەکتەرێن سەرەکی چ بووینە و هەتانوکە گەیشتە چ ئاستەکی ئوتەل بەرە بەشداری چەند ڤیستەڤاڵن دیەت نێودەوڵەتی بکەتن؟ کات ماوە بۆ ئەوەی کە بەشدار بۆ بێ بۆ فستیڤاڵەکانی تر چۆن تا من شەش مانگە دەستم بە بڵاوکردنەوە کردووە بار یەک ساڵی تر کات ماوە بۆ فستیڤاڵەکان هیوادارم کە بودجەیەک هەبێ کە بتوانم بۆ هەموو فستی چۆن هەموو فستیڤاڵێ بۆ. داخڵکردنی فیلمەکەت بۆ سەیرکردن و هەڵسەنگاندنی فیلمەکەت کە لە ئاستی ئەو فستیڤاڵە هەیە یا نا مەبلەغە پارەیەکی دەوێ. فستیڤاڵ نییە، فستیڤاڵمان هەیە کە یانی بە مەبلەغێک پارە تۆ ئەتوانی فیلمەکەت بەشداری فستیڤاڵەکە بەڵێ بەڵێ هەموو فستیڤاڵێکی باش A و B و C ش حەتا ئەبێ تۆ مەبلەغی پارە بدەی بۆ ئەوەی کە ئەوان کاتی خۆیان تەرخان بکەن سەیری فیلمەکەت بکەن ئایا شایەنی ئەو فستیڤاڵە هەیە یا نا ئەگەر شایەن بوو ئەوە داخڵ دەبێ و شایەنیش نەبوو هیچ ئا بەو شێوەیە بەس پرسیار باسی چیت کرد؟ من گۆ زیاتر بەحسا فلیما خۆ بکە ئەکتەرێ نوێ. فیلمەکە ئەکتەرەکان هەمووی خەڵکی کوردستانن، خەڵکی ڕۆژهەڵاتی تێدایە، خەڵکی باشوور و لە باشووریش زۆربەی شارەکان کەرکووکە، کەلارە، سلێمانییە، هەولێرە، ئەکتەری سەرەکیش خۆمم و خاتوونێکە لە درەوەی وڵاتە ئێستا کوردە چووەتە دەرەوە مناڵێکی زۆر جوانمان هەیە لە کارەکەدا کە دەیبینن ئەکتێکی زۆر جوان دەکا کچێکی دە ساڵەیە. کاک مێران بڕیارە ئەو فیلمەی تۆ لە دوای بەشداری کردن لە ڤیستیڤاڵەکانا لە سینەما کوردیەکان نمایش بکرێ؟ 12 ی 12 ی 2024 و ڕۆژانی دواتر لە هەولێر نمایش دەکرێ و هەفتەی دوای ئەوەش لە سلێمانی. ئەی بێیتە کەرکوک و شوێنەکانی تریش؟ کەرکوکیش قسەمان لەگەڵ سینەما کردووە، ئەو هەر شوێنێ بزانین کە بینەری هەیە دەیبەین. ئێستا ئێمە پێنجشەممە یەکەم ڕۆژی نمایشە، دوایەوە بزانین بینەر چۆن تەعامولی لەگەڵدا دەکات، ئەگەر بینەر بزانین کە لە شارەکانی دیکەش بینەری هەیە حەتمەن دەیبەین. هێڤیا سەرکەفتنا زێدەتر بۆ تە دخوازیم بەڕێن مێهران زۆر سپاس کو تو ئەڤ گەل مە دابوو زۆر سپاس و گەلەک بەخێر هاتی. زۆر خۆشحاڵ بووم گەلەک سپاس قوربانت مەمنون. پێشانگا نێودەوڵەتییا سلێمانی بۆ کتێبا لە شەشەمین ساڵێدا شیایە ڕەچاوا خوێنەرێن هەموو تەمەنا تێدە بکەتن، ئەڤەش بووە سەبەبێ هندێ هەم خوێنەرێن بچووک، مەزن، گەنجیش لوڕڤێ پیشانگاێ بکەن و کتێبێن دڵخوازێن خۆ تێدا بدەست ڤبینن. هەموو کتێبێک دەست دەکەوێت لێرە و هەموو کتێبێکی تێیە بۆ یعنی هەموو جۆرە کەسێک ئیتر مناڵ بێ یا گەورە بێ یا پیریش بێت و زۆر بەسوودن و من یعنی زۆر پێ خۆشحاڵم کە هاتووم بۆ ئێرە. وەڵایی هاتم بۆ هەندێک کتێب بۆ ئەوەی زانیاریم زیاتر بێت و ئاستی ڕۆشنبیری بەرزتر بێت و هاتم دووسێ کتێب بکڕم بۆ ئاستی خۆم بەرز کەم. ئەمڕۆ هاتووین بۆ پێشانگاکە بۆ لەگەڵ هاوڕێکانمان هاتووین کتێب بکڕین بۆ ئێمە کتێب زۆر باشە. بەڵێ زۆر ئاسانکاری کراوە و ئەوانەی یان هەمووی مناڵن و کتێبی تایبەت بە مناڵانیشی تیایە بۆ فێرکردنی زمان زۆر یانی زۆر ئاسانکاری کراوە بۆیان. پێشانگەیەکی زۆر خۆشە و ئێمە لەگەڵ برادەران پێمان خۆش بوو بێین بۆ ئێرە بۆی کە بێین و سەیری کتێبەکان بکەین و بزانین کتێبی چۆنی لێ و بێگومان پێ هەموو بۆ هەموو کتێب بۆ هەموو تەمەنێکی لێ کتێب پێشنیارم بۆ گەنجان ئەوەیە کە زیاتر کتێب بخوێننەوە وەک لەوەی کە بەلای تەکنەلۆژیایە بڕۆن تەکنەلۆژیاش سوودی خۆی هەیە بەڵام زیاتر کتێب خوێندنەوە باشترە و. هەرچەندە نەتەوەی کورد بە درێژایی مێژوو بەها مرۆییەکانی پێشێل کراوە، بەڵام تا ئێستا بەڵام ئێستا بووە بە شوێن حەوانەوەی ئەو نەتەوە و ئاینانەی شاربەدەر کراون. گەر دەتەوێت بە ئازادی بژی، گەر دەتەوێت بێ جیاکاری و ڕێز لە هەموو مافەکانت بگیرێت، لە کوردستان بژی. مرۆڤەکان دەبێت بە ئازادی بژین، جا لە هەر ڕەنگ و نەتەوەیەک و ئایینێک بن. جاڕنامەی جیهانی مافی مرۆڤ لە دەی کانوونی یەکەمی ساڵی 1948 لەلایەن کۆمەڵەی گشتی نەتەوە یەکگرتووەکانەوە پەسەند کرا. ئامانج لەم بەیاننامەیە پاراستنی مافەکانی مرۆڤ بوو لە بوارە جیاوازەکاندا، هەڵبەت لەو کاتەوە مرۆڤ لەدایک دەبێت. بەپێی ماددەی یەکەمی ئەم بەیاننامەیە، هەموو مرۆڤەکان بە ئازادی لەدایک دەبن و لە ڕووی کەرامەت و مافەوە یەکسانن. جارنامەی جیهانی مافی مرۆڤ. بە پێچەوانەی بڕیارنامەکانی ئەنجومەنی ئاسایش بەهای جێبەجێکاری نییە، هەرچەند لە هەرێمی کوردستان ئازادی مرۆڤەکان بەهای پێدراوە و کەرامەتی مرۆڤەکان پارێزراوە. لە بڕگەی دووەمی جارنامەی جیهانی مافی مرۆڤدا هاتووە کە هەموو مرۆڤێک دەتوانێت بەبێ هیچ جۆرە جیاکارییەک بە تایبەت لە ڕووی نەتەوە، ڕەنگ، ڕەگەز، زمان، ئایین و بیروڕای سیاسی یا هەر بیروڕایەکی ترەوە بەهرەمەند بن لە هەموو ئەو ماف و ئازادیانەی کە لەم بەیاننامەیەدا باس کراون. بەڵام پێویستە دان بەوەدا بنرێت کە هێشتا ڕێگایەکی دوور و درێژ ماوە تا جێبەجێکردنی گشتی ئەم مافانە. لە کوردستان ڕێز لە مافی مرۆڤ دەگیرێت بێ جیاوازی نەتەوە، ئایین و ڕەنگ و ڕەگەز، ڕێز لە کەمینە و ئاوارە و پەنابەر دەگیرێت. هەرچەند نەتەوەی کورد بە درێژایی مێژوو مافەکانی پێشێل کراوە، ئازادییەکانی پشتگوێ خراوە، بەڵام لە هەرێمی کوردستان مافی کەمینەکانی پاراستووە. ئێستا بە سەدان هەزار ئاوارە لە ناوخۆ و دەرەوەی هەرێمی کوردستان پەنایان بۆ کوردستان هێناوە و لێرە، واتە لە هەرێمی کوردستان بە ئازادی دەژین. سەرەتاترین ماف کو مرۆڤ هەبیتن مافێ مرۆڤ بوونەیە و مرۆڤ زبیتن بێ گوێدان ئایین، ڕەگەز، مافێن بەرامبەر خۆ پێشێل نەکەتن. بەڵێ دێرین هەر لەسەر قسەکردن لەسەر مافی مرۆڤ، سلێمان موسلیح بەڕێوبەری گشتی پەیوەندی و ڕاگەیاندن لە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ لەگەڵمانە، کاک سلێمان بەیانیت باش، ئەمەوێ لەو پرسیارەوە دەست پێ بکەم، کاتێک باسی مافی مرۆڤ دەکرێت، ئەو مافانە چین کە دەبێت مرۆڤ هەیبێت؟ بەیانی جەنابت و هەموو بینەرانی کوردستان 24 بێت. ئەمن سلێمان موحسینم نەک موسلیح. بەیانی هەموو بینەرانی کوردستان 24 باش بێ، بەیانیەکی پڕ دەستکەوت بێت بۆ هەموو ئەوانەی کە مافیان خوراوە. بەیانیەکی پڕ دەستکەوت بێت بۆ هەموون پێکەوە هەوڵ بدەین پشتگیری بکەین لە بابەتەکانی مافی مرۆڤ لە تەواوی هەرێمی کوردستان. هەموو مافە بنەڕەتییەکان مافی هەموو تاکێک مافی ئەوەی هەیە مافە بنەرەتییەکانی پارێزراو بە لە چوارچێوەی ئەو دەوڵەتە یان ئەو هەرێمە یان ئەو شوێنەی لێ ئاکنجیە و تێدا دەژیت. ئەمڕۆ لە هۆڵی ئۆتێل ڕۆتانا چالاکییەکمان بەستووە، کۆنفرانسێکی نێودەوڵەتی هەر بەو بوونەوەیە، بەو بوونەی جاڕنامەی جیهانی مافی مافەکانی مرۆڤە کە لە ساڵی 1948 پەسەند کراوە لەلایەن کۆمەڵەی گشتی نەتەوە یەکگرتووەکان. هەموو ساڵێک لەو ڕۆژە تەواوی مرۆڤ دۆستان و ئەوانەی کە لایەنگری بابەتی مافی مرۆڤ دەکەن ئەو بوونەوە بە هەر جۆرێک بێت نوێ دەکەن. ئەمەش وەکو دەستەی سەربەخۆی مافی مرۆڤ ئەمڕۆ لە هەرێمی کوردستان کۆنفرانسێکی نێودەوڵەتیمان دانا بۆ ئەوەی بتوانین خوێندنەوەیەک بکەین بۆ ڕەوشی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان لە ماوەکانی ڕابردوودا وەکو ئامادەکارییەک لە بۆ داهاتوو لە هەرێمی کوردستان. بەڕێ بەڕێز سلێمان تا چەند ئەڤڕۆ وەکی ئەم زانین ڕۆژا جیهانیا مافێ مرۆڤە لە کوردستانێ تا چەند مافێن مرۆڤا پێشێل ناکرێن و ڕێز لە مافێن مرۆڤا تێتە گرتن؟ وەکو هەرێمی وەکو هەرێمی کوردستان من بە بە زاراوەی سۆرانی وەڵامی هەردووکتان دەدەم ئەو برای پێشتر بە سۆرانی پرسیاری کرد کێشەمان نییە مامۆستا. سۆرانی جوابتان دەدەم. بەڵێ بەڵێ کێشە منم بۆ ئەوەی من تێک نەچم و بۆی هەر بە یەکەوە وەڵامتان دەدەم. بەڵێ لە هەرێمی کوردستان لە ماوەکانی ڕابردوو کە تقریبا نزیکی چوار ساڵە ئەمە ئیش دەکەین لە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ وەکو تیمێکی نوێ لەوێ بەکار بووین دەست بەکار بووین لەم ماوە سوپاسی هەموو لایەنێک دەکەین لە هەرێمی کوردستان لە حکوومەت لە شوێن لە ڕێکخراوەکانی مەدەنی و مافی مرۆڤ لە چالاکوانان ئەوانەی کە هاوکار بوون لەگەل دەستەی سەربەخۆی مافی مرۆڤ بۆ ئەوەی بتوانین ڕەوشی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان بەرەو پێشتر ببین بەدواداچوونی ئەو کەیسانە بکەین کە پێشێلکارییان بەرامبەر کراوە بڵێن هیچ پێشێلکارییەک نەبووە لە تەواوی دنیا ئەوە شتێکی ئاساییە هەر هەبووە بەڵام شتی متعمد زۆر کەم بووە لە هەرێمی کوردستان. سوپاسی دوبارە سوپاسی حکوومەتی هەرێم و ئەو شوێنانە دەکەین کە بەڕاستیش هاوکار بوونە لە لەگەڵ دەستەی سەربەخۆی مافی مرۆڤ ئەو پەیامانەی کە هەمان بوو. وەڵامیان هەبووە، وەڵامیشیان زۆربەی جاریان بەدواداچوون هەبووە و ئیجابی بووە. ڕەوشی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی من باس دەکەم لە قۆناغێکی باشدایە، بەڵام تموحی ئێمە باشتر بکەین. نمونەی ئەوەش کە وەکو گەواهیدەرێک بێت لەسەر قسەکانی ئێمە، تەماشای وڵاتانی جیران بکە، هەر چوار وڵاتی جیران خەڵکێکی پەنابەر ئێستا هەیە لە هەرێمی کوردستان کە دەوڵەت نییە، وەکو هەرێمێکی سەربەخۆ لە چارچێوەی دەوڵەتی عێراقدا. ئەو چوار وڵاتانەی جیران چوار کەمپیان هەیە لە هەرێمی کوردستان خەڵکی پەنابەر پەنابەر تێدا دەژین، پەنابەری ئەو وڵاتانە. بۆ نمونە خەڵک هەیە لە عێراق ئێستا لێرە پەنابەر بووە، لێرە ئەژی، لە ئێران کەمپ هەبووە، لە هەرێمی کوردستان هی سووریەکان لێرە هەبووە، تورکیا هەمان شێوە. ئەمە مانای ئەوەیە کە هەرێمی کوردستان شوێنێکی باشی حەوانەوەی ئەو خەڵکە بووە، بۆیە پێویستە هەموومان ڕێز لەو لەو پیرۆزییە بگرین و ئەوەی هەیە دەوڵەمەندتری بکەین. کاک سلێمان لە ماوەی ڕابردوودا پارتی دیموکراتی کوردستان بەرگرییەکی زۆر باشی لە کەمینەکان کرد بۆی کە بەشدار بن لە پەڕلەمانی کوردستان، ئایا ئەوەش دیسان ناچێتەوە قاڵبی پاراستنی مافی مرۆڤ لە هەرێمی کوردستاندا؟ ئەزانێ من ناچمە سەر بابەتی حزبی، ئێمە شوێنێکی بێلایەنین، بەڵام سوپاسی هەموو لە ڕووی حیزبێکەوە لە ڕووی حیزبێکەوە نامەوێت قسەی لەسەر بکەی بەس لە ڕووی ئەوەی کە بەرگریان لێ کرا. با وەڵامی جەنابت بدەم. بەڵێ. با وەڵامی جەنابت بدەم. بەڵام ئێمە سوپاسی هەموو لایەنێکی سیاسی دەکەین، هەموو ڕێکخراوێکی کۆمەڵگەی مەدەنی، هەموو تاکێکی کوردستان دەکەین کە بەڕاستی بە نیەتێکی پاکەوە پشتگیری لە مافی پێکهاتەکان بکەن لە هەرێمی کوردستان. جا پارتی دیموکراتی کوردستان بێت یان هەر لایەنێکی تر بێ، جێگای دەستخۆشیە کە ڕێز لە مافی کەمینەکان و پێکهاتەکان لە هەرێمی کوردستان بگرن. ڕۆژێک پێشوازیمان لە قونسڵی یابان کرد لە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ لەگەڵ بەڕێز دکتۆر ئەمونە سەرۆکی دەستە. یەک پرسیاری کرد لەوێ نزیک بوو لە ئەو پرسیارەی کە پێشتر جەنابت کرد. جا ئەو بە شێوازێکی تر بوو گوتی ئەمە حەزەکەی ناوی چەند حزبێک هێنا گوتی لە قیادەی ئەو حزبانە حەزەکەین بزانین پێکهاتەکانی ناو هەرێمی کوردستان شوێنیان هەیە تێدا. جا بۆیە داوا لە هەموو لە هەموو لە حسابی سیاسی دەکەم هەموو کۆمەڵە و پێکهاتەکان دەکەین ڕێز لە یەکتری بگرین و ماف بە پێکهاتەکان بدەین کە بەشداریەکی کارا لە حوکمڕانی ئەم وڵاتەدا بکەن. بەڕێز سلێمان ئەم پچەکێ بەحسا سووریا بکەین کو کوردێن مە لوێرێ هەنە ئەم دزانین کو لە ڤە ماوەێ دوسێن ڕۆژادا ڕژێما ئەسەدا دیکتاتۆر هاتە ڕوخاندن مافێن ئەو خەلکێن هاتبوونە زیندانی کردن کو چەند ساڵە تێدا هەبوو گەنج بوو نها پیر بویە تێدا هەبوو کو ئەڤە چەند ساڵە خانەوادێت وان دزانن مردینە نها زیندینە کی لە مافێ وان بەرپرسە و چ لە مافێ وان تێتن؟ بەڵێ ئەوە سووریە ئەنکۆ ڕۆژاڤای کوردستانێ ئەو چارچێوەی ڕێک پێدانە مەدانینە کو یاسا ژمارە 4 ساڵە 2010 سنوورێ کارکردنامە تەحدید کریە کو هەرێما کوردستانێ ئەو سنوورێ کارکردنامە نیە وەڵا بەڵام وەکو مرۆڤ دۆستێک وەکو پشتیوانێکی مافی مرۆڤ بە خۆشحاڵین کە خەڵک ئازاد ببێت لە هەموو شوێنێکی دنیا. سەبارەت بە بابەتی زیندانییەکان و ئەوانە ئەبێ بەڵگەی قانونی هەبێت ئایا ئەوانە لەسەر چ کەیسێک سجن کراون و لەسەر چ بابەتێک بوایە یاسایی بۆ یاسایی نەبوو ئەمە بابەتێکی ترە نامەوێت بچمە ناو هەندێک وردەکاری کە ئیشی ئێمە نییە. بەڵام دڵخۆشین بەوەی کە خەڵک ئازاد بێ لە ژێر ڕژێمێکی دکتاتۆری وەکو بەشار ئەلئەسەد و هەموو ڕژێمێکی کە دکتاتۆرن بە هیوای دیموکراسیەت بۆ تەواوی دنیا دەخوازین بە تایبەت گرنگ لای ئێمەیە ئەوەی هەمانە دەوڵەمەندتری بکەین ئەوە زۆر گرنگە بە لای ئێمەوە. بەڵێ کاک سلێمان ئەبینین لە هەرێمی کوردستاندا خانمان وەزیرن، خانمان سەرۆکی پەڕلەمانن چەندین پلە و پۆستیان هەیە جا ئەمەوێ بەوەوە گرێی بەمەوە کە ئایا مافی ئافرەتان تا چەندێک پارێزراوە لە هەرێمی کوردستاندا؟ ئەگەر بیبەستینەوە بە پاراستنی مافی مرۆڤەوە. بەڵێ وەڵاهی وەکو وەکو پاراستنی مافی ئافرەت جەنابت باس کرد لە بەشداریکردن لە حکومڕانی ئەم وڵاتەدا بە شێوەیەکی باش زۆر ناڵێم زۆر زۆر باش بوو بەڵام بە شێوەیەکی باش بوو ئەوە لەسەر لایەنی سیاسی دەمێنێت بۆ نمونە هەندێک ئەحزابی سیاسیانە بەشدارن لە حکوومەت ئایا چەند دەرفەتی دەدەن بە ئەوەی کە ڕەگەزی مێ بەشدار ببن لە جومگەکانی گرنگی حوکمڕانی ئەم وڵاتە، بەڵام بە شێوەیەکی گشتی وەکو موئەسەساتی هەرێمی کوردستان پشتگیرییەکی کارای هەبووە لە بۆ مافەکانی ئافرەت لە هەموو بوارەکان لە بابەتی ڕێکخراوەیی بێ لە بابەتی حوکمڕانی بێ وەکو بەدواداچوون دەکەین تا لە بابەتی حزبیشی دەرفەتێکی باشی پێدراوە ئەمەش نیشانەی دیموکراسیەتە لەو وڵاتە و نیشانەیەکی باشە بۆ ئەوەی ئافرەت بتانێت ڕۆڵی خۆی ببینێت لە ئاوادانکردن و بەرەوپێشچوون و پەروەردە و ڕۆشنبیرکردنی کۆمەڵگای کوردی جێگای دەستخۆشیە و بەڕاستیش پشتگیری لە تەواوی ئەو شوێنانە دەکەین کە پشتیوانن لە مافەکانی ئافرەت. بەڕێز سلێمان مە بەحسا مافێ ئافرەتێ کرد مە بەحسا مافێ مرۆڤا کرد ئەم مافێن زارۆکا لە بیر نەکەین لە کوردستانێ تا چەند گرنگی ب مافێن زارۆکا هاتیە دان؟ بتایبەت ئەوێن بێ سەمیان. بشێوەیەکی گشتی بشێوەیەکی گشتی بشێوەیەکی گشتی بابەتت مافی چ ئافرەت بێت زاڕۆک بێت یانش ئەب توێژت کومە بەحس نەکرین وەختە ئەمەت بێژین باشە هێڤیامە ئەوە باشتر ببێت نابێژن معنایەوە نینە کو پێش شکلێکی پێشێلکاری نەبووە پێشێلکاری هەبوونە بەڵام سزاش هەبووە بۆ ئەوان پێشێلکاریە بابەتێ مافێ زارۆکە سازیەن زارۆکە هەنە لە هەرێمە کوردستانێ بە تایبەت بۆ بابەتی ئەوانەی کە بێسەمیانن حکوومەت بەخێوی دەکات سەرۆکی حکوومەتیش ئەم دوایە بڕیارێکی باشی دا کە ئەوانەی دوای لێرەش تەواو ببن شوێنێکیان بۆ ببینن وەکو بابەتی ئیشکردنەوە کە جێگای دەستخۆشیە بەڕاستی ڕێکخراوەکان هاوکار بوونە لەگەڵی ڕێکخراوەکانی مافی منداڵان و ئەوانە ئەمە هەمووی دڵخۆشکەرە لە هەرێمێکی وەکو هەرێمی کوردستان کە بە تەمەنیشەوە زۆر گەورە نییە ئەو هەموو هاوکاری و هەماهەنگی هەبت بۆ بەرەوپێشچوونی دیموکراسیەت و مافەکانی مرۆڤ بە هەموو تەمەنەکانەوە. بەڵێ کاک سلێمان قبوڵکردنی ڕاوبۆچوونی ئازادی سیاسی لە هەرێمی کوردستان دیسان ئەچێتەوە قاڵبی مافی مرۆڤ ئەو بابەتە چۆن دەبینی جەنابت؟ بەڵێ بەڵێ هەر لە چوارچێوەی مافەکانی مرۆڤ ئەمڕۆ debate ێکی تایبەتیشمان هەیە لەسەر بابەتی ئازادی ڕادەربڕین بابەتی ئازادی ڕادەربڕین ئەمە ڕێژەیە جاران هەبووە لێرە ڕێگری کراوە لە شارێک لە شارەکانی هەرێمی کوردستان بەڵام بە شێوەیەکی عام من باسی دەکەم ئەوەی لە هەرێمی کوردستان هەیە شتێکی زۆر پیرۆز و گرنگە ئەم ڕێگە پێدانەی ئازادی ڕادەربڕین زۆر جار هەبووە خەڵکێک بە ناوی ڕۆژنامەنووسیان بە ناوی ڕۆژنامەنووس پەنای بردووە بۆ هەندێک شت کە ئیشی ڕۆژنامەوانییە بەڵام خۆی ڕۆژنامەنووس نەبووە و تووشی لێپرسینەوەی یاسایی بووە و مافی خۆی وەرگرتووە بەڵام بە شێوەیەکی گشتی ئەمە بڵێن هیچ پێشێلکاریەک نەبوو بەڵێ هەبووە بەڵام ئەمە وەکو دەستەی سەربەخۆی مافی مرۆڤ هیوادارین باشتر ببتین و ڕازین لە ئەوەی هەیە ئەو دیموکراسیەت و ئەو ئازادی ڕادەربرینەی لە هەرێمی کوردستان هەیە شتێکی باشە. بەڕێز سلێمان داوی پەیاما تە چیە دڤێ ڕۆژێ دا بۆ خەلکێ کوردستانێ؟ داوی پەیاما من بۆ خەلکی کوردستانێ ئەوە کو هاریکار بن هاریکار بنن گەل بەرەف پێشچوونا مافت مرۆڤی و تێبگەهنن هەندێ ماف و ئازادیەت وانە دروست چنە داخوازە مافێ خو بکەن پشتەڤان بنە لوە خەلکێ کو مافێ وی تێتە پیشل کرنە پرێکا سکالا و گەهاندنا پەیام ئەوان بو دەستەیا سەربەخۆیا مافێ مرۆڤی بو هندێ کو ئەم دیڤچونا کەیسێ وان بکین هەمی ئەو سکالایان ڤی ماوەێ دەربازبووی دا بو مە هاتینین چ لایەنێن حکوومی بن، لایەنێن ئەمنی بن یان قەزایی ئەوانە شێوەیەکی گشتی وەڵاما ئەوانە مە وەرگرتیە. هەندێک بابەتێت کێم نەبن کە بابەتێت یاسایی نە و تەواو نەبوونە، بەڵام ئەوانەی تر زۆربەی زۆریان وەڵامیان وەڵامی ئەو سکاڵانەمان وەرگرتووە. بۆیە هیوادارم ئەم ڕۆژە ببێتە ڕۆژێکی نوێ بۆ ئەوانەی کە. مافیان پشێل بووە بگەنە مافی خۆیان لە تەواوی جیهان بە تایبەت هەرێمی کوردستان کە ماڵی ئێمەیە هەموومان بە دلسۆزیەوە تێکۆشین دەکەین بۆ سەرخستنی بابەتی مافی مرۆڤ و دیموکراسیەت لەو هەرێمە. هەر ئەوەم هەبوو ئەگەر هیچ پرسیارێکی ترتان نییە. هەر بژیت. بەڕێز سلێمان موحسین بەڕێوبەری گشتیێن پەیوەندیێن ڕاگەیاندنێ لە دەستەیا سەربەخۆیا مافێ مرۆڤی زۆر سپاس و ڤێ سپێرێز گەرمەدا بوون. لە ڤیستیڤاڵەکەی هەناری هەولێر خێزانێکی تایبەت بە هەنگەوانی کە پێکهاتبوون لە دایک و دوو کوڕ و بووک و نەوەیەک بەشداریان کرد. بە بەرهەمەکانی خۆیان جگە لە هەنگوین بە سرکەی سێو و هەنار و زەیتی زەیتونیش بەشدار بوون. بەیان شێروانی ئەو خانمە هەنگەوانەیە کە بەشداری زۆربەی کۆنفرانس و ڤیستیڤاڵەکانی ناوخۆ و دەرەوەی هەرێمی کردووە و دوو منداڵیشی ببورن دوو مەدالیاشی بەدەستهێناوە. بەیان محەمەد شێروانی، هەنگەوان. من خۆم ئەم پیشەیەم لە باب و باپیران بۆ ماوەتەوە، بەڵام وەکو کارکردن تەقریبەن 33 ساڵە من کاری هەنگەوانی دەکەم، بە خۆم و بە منداڵەکانم بەردەوامم لەو کارە. عائیلەکەمان یەکگرتووە، سەرکەوتووینە، هەموو پێکەوە کار دەکەم، بە خۆم و بە سێ کوڕم هەیە لەگەر بووکەکەم، ساڵانە هەر کاری هەنگەوانینە. بێجگە لە کاری هەنگەوانی ئێمە ڕۆبە هەنارمان هەیە، سرکەی سێومان هەیە، زەیتی زەیتونمان هەیە، وەکو خۆراکی شاهانە ئەو بەرهەمانەمان هەیە. ئێمە خۆمان هەنگەوانین، بێجگە لە هەنگوین بەرهەمی ناوخۆشمان هەیە وەکو سرکەی سێومان هەیە، سرکەی هەنارمان هەیە، مەسەلەن قەیسی فرێشمان هەیە، ئەو زەیتی زەیتونمان هەیە، بە خۆمان ئەو تشتانە هەموو کاری دەستی خۆمانە. سرکەکەی مە زۆر زۆر جیاوازە وەنیە نەک بی نەک لە بۆ خۆم دیعایە بکەم زۆر جیاوازە من کە سرکەی سێو دروست دەکەم سێوەکان دەینم دەشۆمەوە جوان هەمووی پاک دەکەم و وشکیان دەکەمەوە ئەنجا دنکەکەی دەردەینم ئینجا دایدەخەم لەناو ئەو دەبە و تشتەی کە سرکەی تێدا دروست دەکەم دایدەخەم و پەردەیەکی سپی بەسەر دەرەکەی دادەدەم هەتا لەبەر پێشکە و پیسی و تۆز و تشتی وانە. ئەوە ڕۆبە هەنارەکەش بەخۆ هەنارەکەمان دادەکوتین و دەیگوشین و دەیکوڵێنین دەیکەینە ڕۆبە هەنار. ئێمە ساڵانە بەشداری دەکەین لە کۆنگرە نێودەولەتیەکان و هەروەها لە ساڵی 2009 وە لە فڕەنسا بەشداریمان کردووە پلەی یەکەممان بەدەستهێناوە مەدالیەکی زێڕمان وەرگرتە لەگەل مێشێکی دەورەکەی زێڕە و لە فڕەنسا لە مەتحەفمان داناوە. پیشەکە لە باب و باپیرانمان بۆمان ماوەتەوە. خۆشمان فەترەیەکی زۆرە لەناو ئەو پیشەینە، پیشەکەشمان ڕاستگۆانە دەستپێکردووە و بە ڕاستگۆانەش ئیشەڵا هەتا سەر بە کۆتایی دێ. هەنگوینی کوردستانیش ڕەغبەتێکی زۆری هەیە و داواکاری زۆریشی هەیە الحمدللە. کوردستان هەردەم مەڵبەندا پێکەوە ژیانێ و مافێن مرۆڤا دپارێزیتن. زۆر سپاس هەتا نها هن بینەرا مە بوون هەتا سپای خودێ دگەل هەوە بیتن. تا بەیانێکی تر خواتان لەگەڵ.